رجای مالبندی کرکوکی شیطینی شیمانی کردستان برای او بریار دره به یک لیستی هاوبش به ناوی لیستی کرکوچی کردستانی بشداری لالبژارنی دا توی انجمنی نوێنەران دابکەن هەر لەو کۆبنەوەی دا حزب کردستانیەکان وشیان خستە ڕوو دەرگای لیستەکەیان بۆ هەموو حزب و لایەنێکی سیاسی واڵایە کە بێنە نێو لیستەکەوە بە مەرجێک بڕوای بە بەرنامەی لیستەکە هەبێت دوازار سەرجەم حزب کوردستانەکان بڕیاریاندا بە یەک لیستی هاوبەش لە کەرکووک بەشداری هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق بکەن کە بڕیارە سی چواری 2014 ئەنجام بدرێت لە بارەگای مەڵبەندی دووی کەرکووچی یەکێتی نیشتیمانی کوردستان سەرجەم حزب کوردستانەکانی کەرکووک کۆبوونەوە و پاشان لە کۆنگرێکی ڕۆژنامانیدا ڕایانگەیاند لە پێناو پاراستنی یەک ڕیزی کورد بڕیاریانداوە بە یەک لیستی هاوبەش بەشداری هەڵبژاردنی داهاتووی ئەنجومەنی نوێنەرانی عێراق بکەن هەر لە کۆنگرە ڕۆژنامانەکەدا ئەوەش خرایە ڕوو لیستەکە ناوی لیستی کەرکووچی کوردستانی و لۆگۆکەشی ئاڵای کوردستان و باگراوندەکەی قەڵای کەرکووک دەبێت وتیشیان دەرگای لیستەکە واڵایە بۆ هەر لایەنێکی سیاسی دیکە گەربی ئەوێت بێتە ناو لیستەکە و بەشداریان لەگەڵدا بکات بەمەرجێک بڕوای بە بەرنامە و کاری ئەو لیستە هەبێت هاوکات داوایان لە سەرکردایەتی کورد کرد هەوڵ بدەن هاوشێوەی پارێزگای کەرکووک لە ناوچە دابڕێنراوەکانی دیکەش لایەنە کوردستانەکان بە یەک لیست و بە یەک دەنگ بەشداری هەڵبژاردنەکە بکەن لەسەر داوایەکی گشتی هەموو لایەنە کوردستانەکان و خەڵک و جەماوەری شاری کەرکووک کە پێویست بوو بەم لیستە بەشداری بکەین ئەمڕۆ ئاواتی خەڵک و ئاواتی جەماوەری شاری کەرکووکمان بەدەست هێنا بڕیار دەدا بە یەک لیست بەشداری لە هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق بکەین کە بڕیارە لە کۆتایی مانگی چواری 2014 ئەنجام بدرێت دووەم بڕیار دەدا ناوی لیستەکە لیستی کەرکووچی کوردستانی ناوی لیستەکە دستی کەرکووچی کوردستانی بە کوردی و بە عەرەبی شەبێتە قائیمەت کەرکووک کوردستانیە سێم بڕیار دەدا لۆگۆی ئەم لیستە واتە لیستی کەرکووچی کوردستانی لۆگۆکەی ئاڵای کوردستان بێت و باکگراوندی قەڵای کەرکووک بێت چوارەم بڕیار دەرگا واڵایە بۆ هەموو لایەنە سیاسیەکانی تری دامڕۆکە لە گۆڕەپانی شاری کەرکووک کارەکان بۆی بێنە ناو لیستەوە و دەرگا لەسەر هیچ لایەنێک دانەخراوە و ئەتوانن بەشداری بکەن لەم لیستە بەڵام دەبێ بڕوایان بە بەرنامەی لیستەکە بێت و هەموومانیش کار بکەین بۆ سەرکەوتنی ئەم لیستە خاڵی پێنجەم کۆبوونەوەکە بە تێک ڕایدەنگ داوا لە سەرکردایەتی سیاسی کوردستانەکات بە هەمان ئەم لیستەی کە ئەمڕۆ کە لێرە لە شاری کەرکووک ڕێککەوتوین لەسەری لە پارێزگاکانی تر وەکو دیالە و سەلاحەددینیش و ئەگەر پارێزگای تریش پێویستی کرد بە هەمان ڕۆخێت و بە یەکلیستی بەشداری تیا بکەین لایەنە کوردستانەکان ئەمهەڵوێستەیان بانگایەکی گرنگ وەسف کرد بەو پێی سەرجەم لایەنە کوردستانەکان بەرژەوەندی نەتەوەیی و خاچیان خستۆتە پێش هەموو بەرژەوەندەکانەوە خوازیارش بوون هەمووان کار بۆ سەرخستنی لیستی کەرکووچی کوردستانی بکەن بیرکردنەوەکانیان ئاراەکانشمان چۆن بێ بەڵام گرینگە لەسەر ئەوەی کە ئێمە بەرژەوەندی کەرکووک و میلەتەکەمان لەسەرەوەی هەموو بەرژەوەندیەکەوە زۆر گرینگە کە ئێمە هەوڵ بدەین و ئەم هەنگاوی ئەم ڕۆژ هەنگاوێکی باش بوو و بۆ خەڵکی کەرکووک مژدەیەکی خۆشە کە بەڕاستی سەرڕای جیاوازی بیرڕا ناکوچی بەڵام لەسەر مەسەلەی کەرکووک و میلەتەکەمان بە تاکید یەکدەنگ و یەک ڕەنگین و ئەو مەسەلەی ڕاگەیاندنش کە وەکو باس کرد گرینگە هەموو لایەک پابەندین پێوەی و کار لەسەر ئەوە بکەین بۆ بەرنامەی لیستەکە و یەکدەنگی و یەکڕێزی هەموو حزبەکان پارێزین لە شاری کرد هەموو حزبەکان لێرە بەرژەوەندی حزبیەکانی خۆیان بەلاوە ناوە بەرژەوەندی باڵاکانی کورد و کوردستانی بوونی کەرکووچیان پێشخست بۆیە ئێستا پێویستە هاوڵاتیانی کەرکووچیش ئەوانەی باوڕیان بە کوردستانی بوونی کەرکووک هەیە هەموو هەوڵەکانی خۆیان بخەنە گەڕ بۆی زۆرترین دەنگ بۆ ئەم لیستە پەیدا بکەن و لەبەر ئەوەی هەر ناوی لیستەکە ناوی کەرکووچی کوردستانیە زۆرهێنانی دەنگهێنانی ئەم لیستە و زۆری نەبێت لە شاری کەرکووکدا ئەو ڕاستیە سەلمێنێک کە کەرکووک شارێکی کوردستانیە بڕیاری لیستی هاوبەشی ڕاگەیاندنی یەک لیستی لەلایەن سەرجەم حزب کوردستانەکانی کەرکووک لەگەڵ ئەوەی خواستی شەقامی کوردیە هاوکاتە چیتکردنەوەیە لەسەر یەک ڕیزی و یەک گوتاری لایەنە کوردستانەکان لەو شارەدا هەڵکەوت ئازیز کەناڵی ئاسمانی کەرکووک دوای ڕاگەیاندنی بەشداریکردنی حزب و لایەنە کوردستانەکانی شاری کەرکووک لە هەڵبژاردنەکانیدا